ئێمە لەو کاتەی بنکەکانی دەنگدان کۆتاییان هاتووە و لە پارێزگای سلێمانی هەمووی هاتووەتە ئەم هۆڵە هۆڵی یانی وەرزشی سلێمانی 476 بنکەی گشتییە کە 2304 سنووقە لەگەڵ 37 بنکەی تایبەت کە 176 سنووقی تایە لێرە عەدوو فەرز بۆ هیچ سنووقێک نەکراوە لێرە تەنها ئەو مەعلوماتانی هەیە لەسەر فۆرمی ژمارە 64 هەر هەمووی کۆکراوەتەوە ئەمشەو ئەو سنووقانی سکاڵایان لەسەر نیە و قردێلەی سووریان لەسەر نیە ئەمشەو نێردراوە بۆ هەولێر بڕیار بوو هەر ئەمشەو دکتۆرە ڕێزان ینی باسی لەوە کرد بکاربێ هەر ئەمشەو لێرە 170 سنووقەیە کە قردێلەی سووریان لەسەرە کە سنووقێ یەک قوفڵی پێوەیە سنووقێ قوفڵی هەر پێوە نیە فرێ قوفڵ داخستن نەکەوتون ئەنیسە بە نمونە ئەم نمونەیەکتان بۆ لە مەیدان ناحی مەیدان لە گەرمیان هەموو وێزگەکە تەقەی لەسەر وە تەبان هەموو وێزگەکانیان کردوتە ناوی یەک سنووقە و هەموو شتەکانیان کردوتە ناوی هێنان لێرە دایان ناوفریان نەکەوتون جیاجیکەنەوە بۆی ئەمانە هەموو قردێریی سووری لەسرە ئێستا کۆمیسیۆن لیژنەیەکی سێکەسی ناردەوە بۆ سلێمانی لە دوێنێشەوە و داوای ئەو سنووقانی کرد و ئەم سنووقانەش ئۆفیسی سلێمانی فەرمانگەی کۆمیسیۆن ئەڵێ ئێمە با وردەکاریەکانی بۆ بکەین هیچ بنکەیەکە فۆرمەکانیان بدۆزینەوە ئەو کاتە محافظ سایاری بۆ تەرتیب کردوون لەگەڵ چاودێرەکانە ئەنێرێن بۆ هەولێر بۆی کە لەوێ دیسانە و عەدوو فەرز بۆ ئەو 170 بکرێ وردبینی تیا بکرێ بزانن هۆی چییە ئەم سنووقانە قردێلەی سووریان لەسرە ئایا پێویست بەوە کە هەر بسووتێنرێن ئەنجامەکانی هەڵوەشێنێتەوە یان هەر ڕێکاریکەی لەگەڵا بگرنێت من هەموو دواکەوتنێک نیشانێکی پرسیاری گەورە دروستەکە چونکە کۆمیسیۆن وا بڕیار بوو کە تەواو بوو عەدوو فەرز یەدەوی کرا لە ڕێگەی ڕێخەرەکان و منسیقەکانەوە بە واتسە ئەنجاب بگەێنرێ ئێستا لێرە و لەوێ کە هەندێک سنووق هەندێک بنکەنە نێرراوە ئەمە خۆی لەخوای لای ئێمە تێبینی و بە تێبینیش نووسیمانە ئەمە یەک سەبار دووی ئایا ئەمە سکاڵامان تۆمار کردو بەڵە کۆمەڵی ئیسلامی لە سەرتاسەری کوردستان سکاڵای تۆمار کردووە بەس ئەوەی لای منە لە شاری سلێمانی ئێمە نزیکی دە بۆ 15 سکاڵای جددیمان لەسەر پرۆسەکە تۆمار کردووە.